بەشارکەم شەربێ لە داخێ سەرنێمەوە ڕۆینێ کە ڕۆم سەرۆگیان ناگەڕێمەوە شەربێ لە داخێ تەرکی دنیاکەمێ هەڵگرمێ کەشکۆڵێ مەولا مەولاکەم ئاو بەناسام کێو لە بندێنێ ئاخۆ خواکەی من بڵگیان چی بەسەر دێنێ بەو بایە یەژیم لە لای تۆوە لێ بە بۆنەی تۆوە لاویگیان دنیام خۆشەوێ بە بۆنەی تۆوە دنیام خۆشەوێ بە شەوێ بە یادی ژێری بابردوو بە یادی گوڵی عمری بابردوو سەرێ بکێشە هەوارگەی ئێران کە تاریکترا لە دیدەی کوێران کە تاریکترا